باشترین حەلەوەی لی وەرگری. Oil لە ئاو سووکترە و لە گاز قورسترە وە هەروەهاش ئەم خاڵە شینانە ئەمە water ەکەیە کەوێتە بەشی خواری خوارەوە. گەر بێت و هیچ شتێک ڕێگری لەم هایدرۆکاربۆنانە نەکات ئەوە بێگومان ئەم هایدرۆکاربۆنە لە ناخی ئەرزا یەتە دەرەوە بە شێوەیەکی سروشتی نەوتەکە دەرەکەوێت واتە ئەم نەوتە بە شێوەیەکی سروشتی یەتە دەرەوە لە ناخی ئەرزا بەڵام بێگومان جۆرە بەردێک هەیە کە پێی وترێت cap rock وەک لەم وێنەیە ئەیبینیت ئەم جۆرە بەردە بەردێکی پتەو و بێ کونە ڕێگری لەم هایدرۆکاربۆنانە ئەکات کە بێتە دەرەوە ئەم cap rock ەیە ئەم مادە قورسەکان بە شێوەیەکی شلەیەکی خەست بەرەو خوارەوە تاوەرەکەیان و ئەمەش لە هەر پلەیەکا دووبارە ئەبێتەوانێ بە درێژایی پرۆسەی پاڵاوتنەوە. Distillation tower لە سێ zone پێکهاتووە، بەشی ناوەڕاستی tower ەکەمان هەیە کە پێی ئەوترێ flash zone، لەم بەشەیا کاتێک feed ەکە ئەگەینە ناو tower ەکەوانێ ئەو مادانەی کە سووکن جێیان ئەکاتەوانێ بەو کردارە ئەوترێ flashing. بەشی سەروی tower ەکەمان هەیە کە پێی ئەوترێ rectification zone، لەم بەشەیا، وەک بۆتان ئاماژەی پێکرد کاتێک کە نەوتی خاوەکەی ناو distillation ەوە مادەکان لە یەکتر جیابنەوە مادە سوکەکان ئەڕۆن بەرەو بەشی سەرەوەی distillation tower ەکە واتە ئەو مادانەی کە پلەی کوڵانیان نزمە ئەڕۆن بەرەو سەرەوەی distillation tower ەکە و هەروەها مادە قورسەکانیش ئەڕۆن بەرەو خوارەوەی distillation tower ەکە واتە ئەم ڕیزبوونەی کە ئێوە بینن لە سەرەوە تا خوارەوە لە سوکترین مادە بۆ قورسترین مادە دەست نزیکەی مایەکە بە خەریکین لەلایەن مامۆستا سیڤانەوانە کە مامۆستای پترۆڵەمە لە پەیمانگاکەمان لەلایەن ئەوانەی بۆ ئامادە کراوە و ئامانجیشمانەوەیە کە ئەو ئەو شتانەی کە ئەم ساڵ فێربوون بیخەینە ڕوو بۆ ئەو کەسانی کە میوانن لێرە. ئەم سیمیناری کە ئەمڕۆ ئێمە پێشکەشیەکەین ئەوەیە کە باس لە نەوت ئەکات لە ماوەی ئەم ساڵە کۆمەڵێک زانیاریمان وەرگرتووە لەسەر petroleum واتە نەوت ئەم سیمیناری ئەمڕۆشمان باس لەوە ئەکات چۆنیەتی دروستبوونی نەوت و مێژووی نەوت و شێوەی پاڵاوتنی نەوت و ئەو بەرهەمانەی کە لێمان دەستمان ئەکەوێت لە distillation ەوانەیە سیمینارەکەمان باس لەوە ئەکات و زۆر زۆر سوپاسی مامۆستاکان ئەکەین مامۆستا سیڤان و مامۆستا دانەر کە یارمەتیان ناین و ماوەی چەندێکە خەریکن لەگەڵمانە ئێمە حازر ئەکەن زۆر زۆر سوپاسیان ئەکەین. ئێمە وەکو پەیمانگای سلێمانی ئەهلی بۆ زانستەکانی گاز و پەترۆڵ ئەمساڵ وەکو یەکەم ساڵمان هەستاین بە ئەنجامدانی سیمینارێک دەربارەی petroleum واتە نەوت بە شێوەیەکی گشتی و بە بازاڕکردنی نەوت. لەم سیمینارەیا هەوڵمان نا لایەنێکی بچووک لەو بابەتانەی کە ئەمساڵ خوێنراوە و بەشی دووەمی سیمینارەکەش بریتییە لە نەوت و بەبازاڕکردنی نەوت واتە چەند زانیارییەکی بچووک بخەینە ڕوو دەربارەی نەوت چۆن بە بازاڕەکرێت و بەشێکی بچووک لە پێشبینیەکانی پێشبینیەکی زانستی بۆ نرخی نەوت ئایا لە چەند ساڵی داهاتووە نرخی نەوت ئەگا بە چ ئاستێک ئایا نزمبوونەوە بەخۆیەوە بینێت یاخود بەرزبوونەوە ئەبینێ ئەمەش بەپێی چەند زانکۆیەکی جیهانی و چەند زانکۆیەکی تر کە داتامان لێ وەرگرتوون لە سیمینارەکە هەوڵمان ناوە کەوا چەند قوتابیەکی با بڵێن چەند خوێنکارێکمان لە قۆناغی یەکەی ئەمساڵ بەشداریان کردووە کە ئەوان هەستاون بە ئامادەکردنی بەشی یەکەمی سیمینارەکە و بەشی دووەمیش بریتییە لەوەی کە باسمان کرد لە نەوت و بە بازاڕکردنەکەی کە ئامانجمان لەم سیمینارە ئەوەیە کە بەشێکی بچووک زانستی بخەینە ڕوو دەربارەی نەوت و لایەنێکی پەیمانگاکەشمان بخەینە ڕوو تا چەند پێشکەوتووە لە ئاستی پەیمانگەکانی ترە.